الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بە دڵێکی خۆشەوە پێشوازیەکەین لە مانگی ڕەمەزانی پیرۆز، داواکەین لە خوای گەورە بە سەلامەتی بمانگەێنێتە ڕەمەضان و ڕەمەضانیش بە سەلامەتی بگەێنێتە ئێمە و بە خێر و خۆشی بەسەرمانە بڕوا، بە خێر و خۆشی بەسەر عالەمی ئیسلامیە بڕوا و ئەم مانگە پیرۆزە بێتە مانگی تەوبەکردن و پەشیمانبوونەوە و گەڕانەوەمان بۆ لای خوای گەورە. خوای گەورە لە قورئانا فەرمێ شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. مانگی ڕەمەزان ئەو مانگە پیرۆزەیە کە قورئانی تیا هاتۆتە خوارەوە و هدى للناس، خوای گەورە کردوێتی مایەی هیدایەت، کردوێتی مایەی هیدایەت بۆ خەڵقی، واتە تەوبەکردن و گەڕانەوە و پەشیمانبوونەوە لە گوناح. وبينات من الهدى والفرقان، هەروەها ڕوونکردنەوەی دین و هەروەها هیدایەت وەرگرتن، هەروەها فرقان جیاکردنەوەی خێر و شەڕ لێک. ئەوە یەکێکە لە ناوەکانی مانگی ڕەمەضان کە پێوتێ مانگی تەوبە، زاناکان پێیان وترە مانگی تەوبە. لەو مانگەدا لە هەموو مانگەکانی تر زیاتر خوای گەورە تۆبە لە خەڵقی قبوڵەکە، خەڵک زیاتر ئەگەڕێتەوە بۆ لای خوای گەورە و وەرزی تۆبەکردنە. مانگی ڕەمەزان زاناکان ناویان ناوە وەرزی تەوبەکردن، وەرزی خواپەرستی، وەرزی گەڕانەوە بۆ لای خوای گەورە. لەبەرەوە ئەگەر ئینسانێک لە ڕەمەزانە تەوبە نەکا کە دەرگاکانی بەهەشت کراونەوە، دەرگاکانی دۆزەخ داخراون، شەیتانەکان کۆت و زنجیر کراون، ئەیە بێ کەی تەوبە بکا؟ ئینسانێک لە ڕەمەزانە تەوبە نەکا کە بەسیترین چاکە بکا لەگەڵ ڕۆژەکانە خوای گەورە عەفویەکە. پێغەمبەر صلی الله علیه وسلم چووە سەر مینبەر سێ جار فەرمی آمين آمين آمين، فقالوا يا رسول الله صعدت المنبر وقلت آمين آمين آمين. تیان ئەی پێغەمبەری خوا تۆ چوویە سەر مینبەرەکە و هیچ شتێکیشمان گوێ لێ نەبوو، سێ جار فەرموود آمين آمين آمين. فەرمووی فقال صلى الله عليه وسلم إن جبريل عليه السلام أتاني فقال من أدرك شهر رمضان فلم يغفر له فدخل النار فأبعده الله فقل آمين قلت آمين. فرمودەکە صحیحە و کۆمەڵە لە زانایان تەخریجیان کردووە. فەرمێ ئەوە جوبرائیل بۆ هات بۆ لام، فەرمووی هەر کەسێ بگاتە ڕەمەضان ئەوەندە خواپەرستی نەکا کە خوا لێی خۆش بێ و بچێتە ئاگرەوە، ئەوەندە ڕوو نەکاتە خوا کە خوای گەورە لێی خۆش بێ و بچێتە ئاگرەوە، ئەوە خوای گەورە دووری خاتەوە لە ڕەحمی خۆی. فأبعده الله، یعنی خوای گەورە دووری خاتەوە. ئەگەر ئەوەندە خواپەرستی نەکا کە خوای گەورە لێی خۆش بێ، بەڵکو هەر ئیهمالی بکا تا ئەچێتە ئاگرەوە، ئەوە خوای گەورە دووری خاتەوە. جارێ ڕاوەستا بە دیارمەوە فەرمی ئەی محەممەد بڵێ ئامین، منیشتم ئامین. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمێت ينزل ربكم كل ليلة إلى السماء الدنيا فيقول من يدعوني فأستجيب له، من يسألني فأعطيه، من يستغفرني فأغفر له. فەرمێ کێ خوای گەورە دێتە ئاسمان یەکەم هەموو شەوێک، و لە ڕیوایەت تراتوە فەرمێ لە بەشی ئەخیری شەوە هەموو شەوێک دێتە ئاسمان یەکەم و بانگەکە ئەی خەڵقینە، کێ دوعاکە با لێی گیرا بکەم، لێی قبوڵ کەم، کێ داواکاری هەیە با بۆی جێبەجێ بکەم و پێی ببەخشم، و کێ داوای لێخۆشبوونم لێکا با لێی خۆش بم. یەکێک لە ئەرکە سەرەکیەکانی تەواوی پێغەمبەرەکان، 124,000 پێغەمبەر خوای گەورە بۆیە نادونی سەلامی خۆیان لێبێ بۆی خەڵقی تەوبە بکا، بۆی کافر و بێدینەکان تەوبە بکەن و مسلمانەکانیش تەوبە بکەن. مسلمانەکان تەوبە بکەن لە کەمتەرخەمی، لە کەمتەرخەمی لە عیبادەتا، لە کەمتەرخەمی لە شەرم و حەیاکردن لە خوای گەورە، لە خۆپاراستن لە حەرام، و کافر و بێدین و دوور لە خواکانیش تەوبە بکەن لەو خراپەی کە کردویانە، و خوای گەورە بە ئاسانی تەوبەکان لە قبوڵەکە. هەر چۆن ئەو کەسەی 100 کەسی کوشت بوو تەوبەی کرد، لە ئاخریا خوای گەورە عەرزی بۆ ڕاکێشا، بینی دوو لادێکە بە قەدەر یەک بوو، بەڵام خوای گەورە عەرزەکەی بستێک بۆ ڕاکێشا هەتا ئەو عەرزەیان زۆرتر بێ کە خراپەی لێ کردو، ئەو عەرزە کەمتر بێ کە ئەچێ چاکەی تیا بکە، بۆی کە خوای گەورە لێی خۆش بێ. هەموو دەرگاکان داخرێن. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ بەهەشت هەشت دەرگای هەیە، هەمویان داخرێن و ئەکرێن و ئیلا دەرگای تەوبە نەبێ، ئەو هەر لەسەر پشتە هەتا دنیا ئاخرە بێ و هەتا هەموو خەڵقی ئەمرن و زیندووە بنەوە، هەتا دنیا ئاخرە بێ. ئەو دەرگایە داناخرێ و هەتا ڕوح لە لەشی ئینسانا بێ، هەتا ڕوح لە قوڕقوڕاگا بێ، خوای گەورە تەوبەیان لێ قبوڵ ئەکا. ان اللە یقبل توبە العبد ما لم یغرغر. پێغەمبەر فەرمێ صلی الله علیه وسلم خوای گەورە تەوبەی بەندەکان گیراکا هەتا غەرغەرە، تا ڕوح دێتە لە سەری قوڕگیانەوە خەریکە دەرچێتە دەرەوە. ان اللە یقبل توبە العبد قبل ان تطلع الشمس من مغربها. پێش ئەوەی خۆر لە خۆر ئاواوە هەڵبێ خوای گەورە تۆبە لە هەر کەسێک قبوڵەکە کە تەوبە بکە. لەبەرەوە تەوبەکردن خوای گەورە زۆر ئاسانی کرد، وەکو پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ ان الله يبسط يده بالليل ليتوب مسيء النهار ويبسط يده بالنهار ليتوب مسيء الليل. ئەفەرمێ بەردەوام خوای گەورە دەستی تەوبەکاری ڕاکێشێ بۆ خەڵقی بۆی خەڵک تۆبە بکە بە ڕۆژ بە شەو، بۆ ئەوانەی کە بە ڕۆژ گوناهیان کردووە بۆی بە شەو تۆبە بکەن، بەیانی تا ئێوارە گوناهیان کردووە فریاد تەوبە نەکەوتون، خوای گەورە فەرمێ قەینا شەو تۆبە بکەن تۆبەتان لە قبوڵەکەم. و خوای گەورە بە ڕۆژ دەستی تەوبەکاری و دەستی ڕەحمەت و لێخۆشبوونی خۆی ڕاکێشێ بۆ بەندەکان، ئەوانەی کە بە شەو تا بەیانی گوناحیان کردو و مەجالیان نەبووە تەوبە بکەن بۆی بە ڕۆژا تەوبە بکەن. ئەوە بابەتی تەوبەیە کە خوای گەورە بە ڕۆژ تا ئێوارە دەستی ڕەحمەتی ڕاخا، دەستی لێخۆشبوونی خۆی ڕاخا بۆ خەڵقی وە بە شەو تا بەیانی، بە ڕۆژ تا ئێوارە، بۆی ئەوانەی کە بە ڕۆژ فریا ناکەون بە شەو تۆبە بکەن، ئەوانەی بە شەو فریا ناکەون بە ڕۆژ و ئەوانەی بە ڕۆژ فریا ناکەون بە شەو تۆبە بکەن. اینجا پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ وەکو لە فەرموودەکە هاتووە کە بەشێکی ئەوەیە فەرمێ رمضان إلى رمضان مكفرات لما بينهن. ئەفەرمێ ڕەمەضانێک بۆ ڕەمەضانێکی کە ئەبێتە کەفارەتی گوناحەکان. رمضان إلى رمضان مكفرات لما بينهن إذا اجتنبت الكبائر. ئەفەرمێ ڕەمەزانێک بۆ ڕەمەزانێکی کە ئەبێتە کەفارەتی هەموو ئەو بینە بە مەرجێک ئەو ئینسانە خۆی پارێزی لە گوناحی گەورە و شەرم لە خوا بکە. ئەم فەرموودەش کە ئیمامی موسلیم گێڕاوێتەوە صحیحە. و هەروەها خوای گەورە تەوبەی پێشنیار کردووە بۆ کەسانێک کە لە من و تۆ خراپتر بوون، بۆ کەسانێک کە گوتێتی ئەنە ڕەبکم الأعلى، بۆ فیرعەون خوای گەورە دوو پێغەمبەری بۆ ناردوو بۆی کە تەوبە بکە. خوای گەورە تەوبەی پێشنیار کردووە بۆ ئەوانەی کە گوتیانە سێ خوا هەیە، بۆ ئەوانەی گوتیانە عوزێر کوڕی خوایە، بۆ ئەوانەی گوتیانە مەسیح کوڕی خوایە. ئەوە پێشنیاری بۆ کرد فەرمیێتی تۆبە بکەن لێتان خۆش دەبم. ئەو کەسێک کە داوای کورسی خوای عەرشی خوایەتی کردووە، خوای گەورە پێغەمبەری ناردوو بۆ لای فەرمیێتی فەقولا له قولا لینا لعله یتذکر او یخشى، بە نەرمی قسەی لەگەڵ بکەن بەشک و تۆبە بکا و پەشیمان بێتەوە. ولا تنیا فی ذکری، ماندوو نەبن لە ڕاگەیاندنی دینی من، بە هێواشی پێی ڕاگەین پەلە مەکەن بەشکێ فیرعەون تۆبە بکا. خوای گەورە داوای کردووە لە فیرعەون، لە هامان، لە قاڕون، لە نەمرود کە تۆبە بکا. دەبەرەوە تەوبە ڕێگای بەهەشتە و ئاشبوونەوەی لەگەڵ خوای گەورە. بۆیە خوای گەورە فەرمێ، خوای گەورە دەربارانە فەرمێ ئەفەلا یەتوبون إلى الله ويستغفرونه والله غفور رحيم. ئەوە بۆ تۆبە ناکەن، ئەوە بۆ پەشیمان نابنەوانێ. یعنی فیرعەون و ئەوانەی کە باسمان کرد، ئەوانەی کە گوتیانە سێ خوا هەیە، ئەوانەی کە ئەڵێن خوا کوڕی هەیە، ئەوانەی کە ئەڵێن خوا ژنی هەیە، ئەوانەی کە ئەڵێن، عوزەیر کوڕی خوایە و عیسا کوڕی خوایە، ئەوانە خوای گەورە فەرمێ تۆبە بکەن لێتان خۆش دەبم، پەشیمان بنەوە لێتان خۆش. یەک جار بڵێن ئەستەغفر الله يا ابن آدم ما دعوتني ورجوتني غفرت لك على ما كان منك ولا أبالي. خوای گەورە لە حەدیثی قودسیا فەرمێت، ئەفەرمێ ئەی بەنی ئادەم مادام یەک جار تکاو ڕجام تیا بکەی هەرچی گوناحێکە کرد بێ لێت خۆش دەبم. يا ابن آدم لو بلغ ذنوبك عنان السماء ثم استغفرتني غفرت لك. ئەی بەنی ئادەم ئەگەر گوناحەکان گەیشتبنە بن هەورەکانی ئاسمان هەموو سەر عەرزت پڕ کرد بێ لە گوناح، یەک جار بڵێ ئەستەغفر الله لێ خۆش دەبم. يا ابن آدم لو أتيتني بقراب الأرض خطايا ثم أتيتني لا تشرك بي شيئا غفرت لك وأتيتك بقرابها مغفرة. أتيتك بقرابها مغفرة. أجر بقدر أم عرض آسمانا جناح الكذبة ما دام شريك ببريارنا هل خوش بم. وخواي جورا فرمي لفرموديك قدسي فرمي أي بني آدم قم إلي أم فرمي قم إلي أمشي إليك. تو هر هستا من دين برو بيرت. تو ورا برو بير وامشي إلي أهرول إليك. تو هر ورا بهواشي ورا بولا من با غاردان بخيراي بهر ولدين بولايتو. بۆیە بەڕاستی ئەوی کە تەوباکە التائب من الذنب كمن لا ذنب له. ئەوەی تەوباکە وەکو هەر گوناحی نەکرد بێ وایە. ئەوەی کە تەوباکە خوای گەورە لە گوناحەکانی ڕابردووی خۆش دەبێ. ئەوەی کە تۆباکە إن الله يحب التوابين خوای گەورە تەوبەکارانی خۆشەوێ. إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات. إلا ئەوانە نەبێت کە تەوبە ئەکەن، ئیمانێنن و پەشیمانە بنەوە، ئەوانە خوای گەورە هەموو خراپەکانیان بۆکا بە چاکە. و پێغەمبەری خوا کە دوعای کردووە دوعاکانیان فەرمێتی اللهم اجعلنی من التوابین، خوایە لەگەڵ تەوبەکاران حسابم بۆ بکەی. بۆیە کەسێک بەلای ماڵی بیشری حافیا ڕۆی، تەماشای کرد دەهۆڵ و زۆڕنا و بەزم وتی ئەمە چییە لە دەرگاکەیە؟ وتیان ئەمە ماڵی ئەوانە و خەریکی ئەوەیە. وتی بۆ ماڵی عەبدە یان ماڵی حوڕە؟ ئەم پیاوە ساحێبی ئەم ماڵەتیان وەڵا حوڕە. فەرمووی ڕاست دەکەن ئازادە، گەر عەبد بوویا تۆزە شەرمی لە خواکەی خۆی کرد، تۆزە شەرمی لە سەیدەکەی کرد. بۆیە بیشری حافی کە ئەو کاتە بێدین بوو بەبێ پێڵاو شوێن کابراکە کەوت و تۆبەی کرد، لەو کاتەوە ناونا بشری حافی. بیشری حافی یعنی پێپەتی، بە پێپەتی ڕای کرد بە دوای کابرا. تیۆ تۆ چی وت؟ وا تەسیری لە دڵی من کرد. توی وتم وەڵڵاهی ساحێبی ئەم ماڵە عەبدە یان ئازادە؟ وتیان ئازادە. وتم ڕاست دەکەن، ئەگەر عەبد بیا تۆزێ شەرمی لە سەیدەکەی کرد. داواکەی لە خوای گەورە یارمەتیمان با هەموومان شەرم لە خوای گەورە بکەین، لە ڕەمەزانە بگەڕێنەوە تۆبەیەکی چاک بکەین بە ئومێدی ئەوەی کە خوای گەورە هەموو گوناحەکانی ڕابردووان بۆ بسڕێتەوە بۆمان کا بە کردەوەی چاک. والسلام علیکم ورحمة الله وبركاته.